تاسیمی سلیمان تمینی شهیدی فرمانده عطا محمد حاجی محمود بریوتو لو مراسم دا چندین وتار و سرود و شعر خوێندرانەوە کە ماژیان بە رۆڵی قارەمانێتی و بوێری شهیدان و بەرپودانی هێزی پێشمەرگەدا کرد. سرطای مراسیمەکە بە داگیرستانی 35 مام لەلایەن خانەوادە و نوێنەری حزب و لایەنە سیاسەکان دەستی پێکردو. وتەی مەکتەبی سیاسی حزبی سۆسیالیستی دیموکراتی کوردستان خوێندرایەوە و تێیدا ڕۆڵی شەهید عەتا و بنەماڵەکان بەرز نەخوێندرا لە شۆڕشەکانی گەلی کورد و هاوکات وەک ئەو حزبە شەهید عەتایان باجەی شانازی داناوە کە کوڕی سەرکردەی حزبەکەیانە و لە پێناو خاکی کوردستاندا شەهید بوو. پاشان فریاد ڕەوانزی نوێنەری سەرۆک کۆماری عێراق لەو مەراسیمەدا پرسە و سەرخۆشی ئاراستەی بنەماڵەی شەهید عەتا کرد و ڕۆڵی ئەو بنەماڵەی لخباتی سیاسی و چکداری لە کوردستان و عراق برز نرخان. شهید بونی کاک عطای زوان مرگ لطنیش کاک همه باوشی و لهمان سنگری پیش و دا زارش تر قارمانتی خانوادکی کاک همه دوپات کرده و آزایتی و بلیمتی و سروری و نمری او توی بخوی و منطالکانی و باوچی و گلکی تومار کرد که تواوکری زنزیری نفساوی قارمانتی کانی کاک همه بود چکه کاک حماوت پیش مرگو سر کرده ای مفرز سر تحکانی شورشی نوی گلکمان همیشه لامو نبردیکان و شردستو یخکان دا داستانی آزانی تو مار کردو و وقت مریتی پیش مرگانی شورشی نوی وقت سر کرده همیشه لپیش وی روبرو بونه ودا بو لپیناو برگری لخاچی کردستانو بونی ملت کمانو بدستینانی مافکانی گلکمان. پاشان وتاری مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لەلایەن عەدنان مفتی و ئەندامی مەکتەبی سیاسی خوێندرایەوە. تێیدا وێڕای دەربڕینی هاوخەمی بۆ لەدەستدانی سەرکردەیەکی تێکۆشەر ڕۆڵی بەرزی محەممەدی حاجی مەحموو حزبی سۆسیالیستی بەرز نرخاند لە ڕووبەڕووبوونەوەی هەر زوڵم و ستەمێک کە بەرامبەر بە گەلی کورد کرابێت. هەر لە مەراسیمەکەدا ئامادەبووان ڕۆڵی شەهید عەتا و سەرجەم شەهیدانی ڕێگای ڕزگاری گەلی کوردیان بەرز نرخاند و ئاماژەیان بە خەباتی بێوچانی ئەو بنەماڵەیە کرد. شەهید عەتا کە خوێنی خۆی بەخت کرد بەم خاکە یەکێکە لەو شەهیدانەی کە هەمیشە لەبیر ناچێت، چونکە من خۆم لە مناڵێوە دەیناسم. ئەو لە ناو بنەماڵەیەکی تێکۆشەردا لەدایەک بووە، چاوی کردوتەوە لە خەباتدا بۆ بنەماڵەکەی بە مناڵێوە. هەر لە پێشمەرگایەتیدا لەگەڵ باوکی رای بەڕێزم کاک محەممەدی حاجی مەحموود هەر لەم شاخانە بووە، لە دەربەدەری بووە، بۆ ئەوەی گەلەکەمان بگاتە ئەمڕۆ کە خاوەن ئازادی و سربەخۆیی و خاوەن پەرلەمان و حکومەتی خۆیەتی. هەشداریمان کرد لە پرسەی ماتەمینی چلەی ماتەمینی شەهیدێکی گەلی کوردستان کە کاکە عەتا بوو، کوڕی سەرکردە کاکە محەممەدی حاجی مەحموو بوو کە لە کەرکووک لە تەلەلوەرت شەهید بوو پێش 40 ڕۆژ لە مەوەر. ئێمە خەڵکی کەرکووک شانازی بە شەهیدانی کوردستان و کەرکووک بەتایبەتی کاکە عەتا کە لە پێناو کەرکووکە شەهید بووە. ئینشاءڵا خوێنی بە فێڕۆ ناڕوا و هەروەها ئەو بنەماڵەیە بنەماڵەیەکی کوردپەروەر بوونە لە سەرەتای شۆڕشی گەلەکەمانەوە کاری یان کردووە لەو پێناو سەرفرازی گەلی کوردستان. عەتای کاکە حەمە تەنها مولکی کاکە حەمە و خانەوادەی کاکە حەمە نیە، شەهیدی کوردستانە، شەهیدی ڕێگای ڕزگاریە، شەهیدی دژایەتیکردنی تیرۆرە و لە ناوچەیەکی گەرێک پیرۆز و چەندین دێ خەڵکی کوردستان قوربانی بۆ ئازادی کەرکووک و پاراستنی کەرکووک دەدا. ئەمڕۆ دەبینین حشامەتێکی زۆر لە چین و تێژە جیاوازە کۆمەڵایەتیەکان سیاسیەکان حزوویان هەبووە. کاکە حەمە خۆی کەمی نەکرد بۆ کورد و کوردستان. دیارە مناڵەکانشی پەروەردەی ئەو خانەوادە و ئەو قوتابخانەیەن هیوادارین جێگای بەهەشت بێ. شەهید عەتا لە ساڵی 1979 لە گوندی پەرێزانی ناوچەی شاباژەر هاتووەتە دنیاوە، لە خێزانێکی نیشتیمان پەروەر لەدایک بووە. لە کۆنگرەی چوارەمی حزبی سۆسیالیست دەبێتە ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی حزبی سۆسیالیست و پلە بە پلە لە ڕووی حزبیەوە بەرز دەبێتەوە. لە شەڕی دژ بە تیرۆریستانی داعش بۆ بەرگریکردن لە خاکەکەی لە ڕۆژی 26/11/2014 لە ناوچەی تەلوەرد لە باشووری کەرکووک قارەمانانە جیانی خۆی فیدای خاچی پیرۆزی کوردستان کرد. تای حاج عبدالله، کناری آسمانی کرکوک. نواوی دست پێکردنی هێرشەکان بۆ پاکردنەوەی شەنگال لە تیرۆریستان چەندین گەڕەک و شوێنی گرنگ لەلایەن هێزەکانی پێشمەرگە و پاراستنی